کتێبەکانیش بەچەن جۆرێکی جیاواز دیاریەکەن. یەکێک لەوانە کە پێویستە کتێبەکە تۆزەی تەمەنی هەبێ کەون بێ، و دووەمیشیان ناوەڕۆکی کتێبەکە کە پێویستە لە بوارەکەی و بابەتەکەی لەسەر کوردستان بێت. کەفنۆری ئەوان بۆمە گەلە گرنگە. ئەو کتێبە گەلە کشمێژە هاتینە چاپکردن، دووبارە ناینە چاپکردن بێ. خودا نێتوان یەتمرین هیچ دەستگەهێک ژی وا چاپ ناکتەبە، ئەم مەجبورین بکینە PDF. PDF ژی مە سکانێت مەزنینن یەتوەکی حوالت مهد نوانده او سپاسی و ایتاتین دوی خزمت همه جیکن دی خزمت اخوا جیکن دوان کتابیت مهد کهون همیه دیکن پی دی اف او هم دی این پاراستنش مرنه شناف چونه دی این پاراستن هم جیک بومه دی بطه وک نواتک وک هاری کاری که صبح روژه هگه مویه ام پرتوکانه الکترونی وکین دی مکتبیت کهون مسوگل بردست خواه. نیەتی ڕاستەکەی شخصی خۆم مناوەندەکەش بە عام ئەوەیە کە بتوانین سەرچاوەی سەرەتایی پرایمەری سۆرسس فەراهەم بهێنین بۆ خوێندکار و لێکۆڵەری کورد تا بتوانن لە ئاستە جیاوازەکانە لێکۆڵینەوە بکەن. و ئێمە بەر مەبنای لێکۆڵینەوە هەوڵ بین قەراراتی سیاسی بێ، قەراراتی تاکەکەسی بێ، مەسەڵەن ڕوئیایەک بۆ خۆمان دروستکەین لەسەر ئاستی منەزەمان، لەسەر ئاستی خێزان، مەکتەب، زانکۆکان مانوانیە. ئەگەر داتامە لەلانە بێ ناتوانین لە خۆمانەوە گومان بکەین. لەبەرەوە ئەمە ئەشیفاس دەگەم و پێم وایە ئەبێت بە مولکی تاک بە تاشی کورد کە بتوانێت بەکاری بهێنێ بۆ باشترکردن و بەرەو پێشبرنی تێگەیشتنی خۆمان لە خۆمان. سر کلمه که